شاری کرکوک گەیشتووەتە زۆربەی ناوچەکان تەنانەت زۆربەی زۆری گەڕەک و کۆڵانەکانیش بێ جیاوازی پرۆژەی خزمەتگوزاریان پێگەیشتووە گەڕەکی ڕەحیماوەش هەرچەندە پرۆژەی زۆری تێدا جێبەجێکراوە بەڵام بەوتەی دانیشتوانی چەند کۆڵانێک وەکو پێویست پرۆژەیان بۆ ئەنجام نەدراوە هەروەک دانیشتوانی گەڕەکی ڕزگاری نیگەرانن لە تاونەبوونی یەکێک لە پرۆژەکان و داواکارن بەدواداچوون بۆ کێشەکەیان بکرێت بەڕێوەبەری شارەوانیش بەڵێن دەدات لە ماوەیەکی کوردا کێشە شکان چاره سر بکن. لماوەی چەند ساڵی ڕابردوودا ئیداری پارێزگای کەرکووک چەندین پرۆژەی خزمەتگوزاری لە گەڕەکانی شارەکەدا بەبێ جیاوازی جێبەجێ کردووە گەڕەکی ڕەحیماوە شەکێکە لەو گەڕەکانی پرۆژەی زۆراوجۆری تێدا جێبەجێکراوە بەڵام چەند کۆڵانێکی ئەو گەڕەکە وەکو پێویست پرۆژەیان بۆ جێبەجێ نەکراوە و دانیشتوانەکەی داوا دەکەن لەو کاروانە ئاوادانیەی لە پارێزگاکەدا هەیە بێبەش نەکرێن ئەم کۆڵانە ئێمە بە تایبەتی دوو خوێندنگەی لەسەرە یاریگایەکی لەسەرە هەروەها بێتەوە دوو مزگەوتی لەسەرە کۆمەڵێ شتی تری لەسەرە لەو بابەتانە بۆیە پێویستی بە خزمەتگوزاری تایبەتی هەیە دیارە بۆ خۆتان تەسویرتان کردووە ئەم کۆڵانە لە 2023 تاوەکو ئێستا خەڵکەکە بۆ خۆی لەسەر حیسابی خۆی کۆمەڵێ شتیان هێلا وەرچەشنی تێکەڵە و ئیتر بەرد و خۆڵ و هەرچی شتێ بێ دیارە توانی وێنە کۆڵانەکە پڕ بکەنەوە داوای لە محافظەکەم ئەم جادا ئەم جادا بانە تاک بکە بۆ من حاڵی ئەو هەمان نیە حەتا ئێمە خۆمان تاکی بکەین داوای لە ئیداری کەرکووکین لە جەنابی محافظەکەن کە هاوڕێکمان لێ بداتەوە خزمەتگوزاریمان هیچ باش نییە لە 2023 ئێمە ناوچەی ئاوەدانەوە بووە وەکو کارەبا وەکو ئاو بۆ من هاتووە ئاوەکەشمان بە چاکی نیە بە سەقەتە ئەو پرۆژەیە کراوە بڵێن تعدیلی ئەم ڕێوبانە کراوە بە شێوەیەک زۆر خراپ دوایش دووبارە ئەمسیان پیس کرایەوە بۆ کۆمەڵانی خەڵکی گەڕەکە هاوکاری یەکتریان کرد ئەم جادەبانیان چاک کردەوە و لەسەر خزمەتگوزاری خۆمان هاوکاری یەکتریمان کرد دواکەوتنی پرۆژەیەك لە گەڕەکی ڕزگاری شاری کەرکووک نیگەرانی دانیشتوانی گەڕەکەی لێکەوتێتەوە و داوایان لە فەرمانگە پەیوەندیدارەکان کرد کە بەدواداچوونی زیاتر بۆ کاری کۆمپانیا جێبەجێکارەکان و بەڵێندەرەکان بکات و لە کەموکورتی پرۆژەکان بکۆڵێتەوە و ڕێوشوێنی یاسایی لەگەڵ کەسانی کەمتەرخەم بگرێتە بەر ساڵەکە ئەوە حاڵمانە مەکتەب لای منە تەچێ لای مەیە نانێ وەڵا ئیش نەکرێ وەڵای دەستخۆشی محافظی دەکەین ئیشی کردووە ئیشی باشی کردووە بەس داوای لێ دەکەین لە محافظی بەس چاوەش لێو منتخەی هەبی زۆر زۆر سوپاش دەکەین عنی ئیش لەو کەرکۆی کردووە چەند ساڵ بە حەیاتی ئیش وامان نەدیتووە وەڵای ئەمە حاڵنێ بە نسبەتی ئەم قوڕوخوراوەوە بەرامبەر سەید مورسەلین ئەمە 34 ساڵە وعدیان داوە پێمان مهەندیس سامان لەگەڵ هەموو مهەندیسەکانم مهەندیس سامان و ناو 34 بڕیاریان داوە عەلە ئەساس سەبمان بۆ بکەن ئەمە 34 ساڵە گردمانیان دەدەمەوە ئیمڕۆ بەیانی ئیمڕۆ بەیانی و سەبمان بۆ ناکەن ئێمە زۆر سوپاسی محافظی کەرکووک دێن کات نەجمەدین مەگەر ئەو شتێکمان بۆ بکەن بەڕێوەبەری شارەوانی کەرکووکیش ئاشکرای کرد چەندین پرۆژەی گرنگ لە شارەکەدا جێبەجێکراوە و سەبارەت بە کێشەی ئەو چەند کۆڵانەی گەڕەکی ڕەحیماوەش بەڵێنیدا لە ماوەیەکی کەمدا کێشەکەیان بۆ چارەسەر بکرێت و لەسەر بودجەی ئەم ساڵیش پرۆژەی دیکەیان بۆ جێبەجێ بکات و ئەو پرۆژانەشی تەواو نەبوونە تەواو دەکرێن ڕەحیماوە گەڕەکێکی تەبعاً زۆر گەورەیە بەڕاستی ئەو پرۆژانەی کە لە ئەم دوو ساڵە هەمان بوو ئەم سێ ساڵە هەمان بوو تەختەی هەموو گەڕەکەکەی نەکرد لەبەرەوە ئێمە ئێستا هەموو ڕەحیماوەمان داخل کردووە هەر هەموو ڕەحیماوە لە منهاجی 2014 بەس لەگەڵ ئەوەشە هەنێ پارچە پارچە ئیشمان هەیە ئێستا ئێمە لە ڕەحیماوە جادەیەکمان هەیە لای نەفەقەکەوە جادەیەکمان هەیە لە لای مەکتەبی هەرێمەوە دەرەچێ بۆ سەر حەولێکە پرۆژەیەکی کەمان هەبوو تەبلیتکردن تەقریبەن بە 750 ملیۆن دینار ئەوە چەند ڕۆژێکە لێ بووینەتەوە و ئێستا لە وەفری میزانیەی 2013 هەنێ پرۆژەمان ڕەفع کردووە دەوری 400 ملیۆن دیناری کە هەر بۆ ڕەحیماوەی تایە چاوەڕێی مسادقە ئەکەین بێتەوە ئومێ دەکەین لەم مانگەیە بماندەنێ مسادقە کە حەدە دەست پێ بکەین ئەو کۆڵانانەش کەوا وەزعان ئێستا خراپە بۆ ئەم مانگە و مانگی دەهاتوو کە وەرزی زستانە ئەو خەڵکانە هەر کەسێک پێمان بڵێن کە کامە کۆڵان کەوا وەزعی ئاوهایە بەتابۆیان تێکەڵە بکەین تێکەڵە ڕێژی بکەین بۆ ئەوەی عەلە لەقەل لەم زستانەیە نەجاتیان بێ حەتاکوو ئینشاءاللا پرۆژەکانی 2014 دەست پێکە بە نیسبەی گەڕەکی نەورۆزەوەش من تەبیعی ئەو گەڕەکانەن گەڕەکی نەورۆز لەچێ لە گەڕەکە باشەکانە ئێستا ئێمە جادەسەرەکیەکەی حوڕیەمان هەیە کە لە پردی حوڕیەوە ئەچێ بۆ پردەکەی لەیلان
او جاده اکریته دو سایت و کولانا کانی امبر او بری همي مشمول به بو پروژه او زیاتر له 5 میلیارد دینار پاره من بو پروژه دانوه ام سی پروژه کشمان هي لوي بيزګ اما باسي استاکم بيزګ له پروژه کانی 14 ام قطعا او ګرکانه ام داوای 90 میلیارد دینار من داوا کردو بو ګرککانی کرکوک ان شاء الله زیاتر له 190 بو 95 رزګاری امید کوم رزګاری کله چینه منه بس دغه وشا نکو چن کولان یک منه ته امید کوم 190 بو 95 ګرک رزګاری ان شاء الله له 2014 قرتال ببل لماوی سالی 2013 اداری کرکوک چندی پروژه لپارزگاکه در زیبازی کردو و زوربه ان تاو بونه سیمایی که جوانی هم به شارکه بخشی و جمعه کشی هم به های سنهوکاری که و تاو نکرانو لقناقی کتایی دن کاروان محمد کانالی آسمانی کرکوک برای وریاتی برگری شهرستانی کرکوک آماری رودا و کانی اگر کوتنو حالتکانی بهانه و چونی هاولاتیانو